لە هەولێرێ پایتەختە هەرێما کوردستانی بە ڕێڤەبەریان نەتەوەنیە گرتی حفتیا پێک هەفت ژیانە ئۆلان دەست پێکرد کۆنوونەرێ هەشت ئۆلان جیڤیان و دیسان شەرمەزاریە تەرۆڕێ کردن ئۆتەکەزی لەسەر لە هەفبۆرینێ و ژیانە ئاشتیانە دنابەرە هەموو ئۆلاندە کردن ماریوان نەقەشبەندی ڕێڤەبەری گشتی یەک کارێ پەیوەندیە و پێک هەفت ژیانەی ئۆلی دە وەزارەتە ئەوقافا کوردستانیدا ژێرئاگەهاندنی رە دیار کرد دە کوردستانیدا هەشت ئۆل بەفەرمی هەنە ئەو ژی مسلمانن ئێزیدینە زەردەشتینە کریستیانن جهونە و هەر هەشت ئۆلان ڕێڤەبەریین فەرمی لە کوردستانی هەنە دێدەمەکی نزیکدا ڕێڤەبەریە کاکا ئیژی ڤەبێ و هەموو یەک دەست و یەک هەلوەستن لە دژی تەرۆڕێ شێرزاد مامەسانی ڕێڤەبەری گشتی ئێکارۆبارێ ئۆلا جوهوی گوت ئەم وەکی پێکهاتیین ئۆلی دە کوردستانیدا بە ئاشتیانە و خۆشی بە هەڤرە ژیانێ دکن وەکی سەردەما مەزۆپۆتامیا و دە ئاخفتنا خۆدا دیار کرد کۆچاوە نەتەوێنیە گرتی ڕێڤەبەریا ڤێ حەفتیە دکێ هەروەها ژی نەتەوێنیە گرتی تێخواستن کۆ پێشگیریە سەرخۆبوونا کوردستانی ژی بکە خێری بۆزانی ڕێڤەبەری گشتی ئێکارۆبارێ ئۆلا ئێزیدی گوت ئەف کۆنگرۆ هەڤدیتنێ ئەرێنینە و پێویستە ئەمژی دیرۆکا دوهوی دەرکەڤن و لە ئیرۆ لە پێشەڕۆژی ڕامیاریە بکن ئەم زاڕۆیە ئیرۆنە ئەو گرینگە کۆ ئەم گۆتۆبێژێ بوان کەسان ڕە بکن ئەو کەسێ پێک هەف ژیانێ ناخوازن ڕێڤەبەریە گشتی ئێکارۆبارێ ئۆلا کریستیانە خالد ئەلبێر دیار کرد لە کوردستانی ئەم هەموو ئۆل بێ ناکۆکی و ئاستەنگیانە بە هەڤرە ژیانێ دکن لێ مخابن لە باژارە عێراقێ دێرۆ کەنیسێمە تێنە تۆپ باران کردن ئۆ کوردستان دێرۆ کەنیسان نوی ژمارە ئاوا دکا و ئەف دیتن و کۆنگر زۆر باشن کۆ ئەمنیێری نێخواز زەلال بکن ئۆ کەشەیەن دێرە ئاشوریا ڕۆژهەلات ئیسا داود بدرێژاهی لەسەر جەوازیە ژیانە کریستیانە لە باژارن عێراقی و کوردستانی ئاخەڤی کۆ کوردستان جێهێ پێک هەف ژیانە ئۆل و پێک هاتیایە و نمونەکی ڕێزگرتنێ دە هەموو جیهانێدا لە کوردستانی هەموو ئۆل بەسەربەستی ژیانە خوا دکن